مەڵبەندی هەشتی ڕێخستنی خانەقینی یەکێتی نیشتیمانی کوردستان بە هاوبەشی مەکتەبی گەشەپێدان و بیر و وەشیاری کۆڕێکی ناساندنی بۆ بەشێک لا بڵاوکراوەکانی مەکتەبەکە ساز کرد کە لە کۆڕەکەدا نووسەران و وەرگێڕانی بەرهەمەکان ئامادەی بوون بە وردی تیشکیان خستە سەر ناوەڕۆکی بەرهەمەکانیان و گرنگیدانی یەکێتی نیشتیمانی کوردستان بە ناوچات دابڕێنراوەکان. تەسەورەکەم یەکم مەڵبەندین لەم بەرنامە تازەکە هەیەە پێیان باش بووە سەرەتا لە مەڵبەندی خانەقینەوە دەست پێ بکەن. یەکێک لەو خاڵە گرنگانە کە ساڵانیکە مەڵبەندەکان لە دەستی ئەناڵێنن ئەوەیە کە خولی مەعهەدی کادران نەماوە. ئەلەم ماوەی ئەخیرە مەکتەبی بیر و هۆشیاری چەند خولیکی کردووەتەوە وابزانم لە کەرکووک لە دەڤەریکی تر، بەڵام سنووری گەرمەسێری نەگرتووەتەوە. پێمان باشە ئەو خولە بەردەوامی پێ بدرێ و گرنگیکی تایبەت بە ناوچە دابڕاوەکان بدرێ. یەکێک لە ئەرکە هەرە گرنگەکانی ئەو مەکتەبە لە سەرشانیەتی ئەنجام بدا کارکردنە لە ڕووی هۆشیارکردنەوە و ڕۆشنبیرکردنی کادر لە ڕووی فکری و حزبی و سیاسیەوە. بۆیە ئێمە لەو مەکتەبە بەرنامەیەکی دوورمەودامان هەیە، پلانمان هەیە کە چەندین ساڵاچی ئەنجام بدەین. لای خۆشیانەوە خاوەنی بەرهەمە چاپکراوەکانی مەکتەبی گەشەپێدان و بیر و وشیاری بە شانازیەوە باسییان لە ناساندنی بەرهەمەکانیان کرد لە شاری خانەقینەوە کە یەکێکە لەو شارانەی کە خاوەنی مێژوویەکی پڕ لە سەروەری و شانازیە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان. بەرنامەیەکمان داناوە بۆ مەڵبەندی خانەقین لەبەرەوەی کە مەڵبەندی خانەقین تا ڕادەیەک ڕەنگە خۆی بە بێبەش بزانێ یا بەشخورا بزانێ لەوانە ئێمە بە پێویستمانزانی وەک ناوچێکی گرنگ و وەکو دڵێکی گەنج و دڵێکی پتێوی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو مەڵبەندە بەسەر بکەینەوە. ئەمڕۆ هاتوین ئێمە لە چوارچێوەی ئەو بایەختانەدا گەرم و گوڕیەک گڕوتینێک جارێتر بدەینەوە بەکایی ڕۆشنبیری. دیارە ئەوش سیاسەتی جێگیری یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ پێڕەوکردنی لە سەرتاسەری کوردستان و بە تایبەتی گرنگیدان بە ناوچە جێناکۆکەکان بە ناوچە دابڕێنەرەوەکانی کوردستان. لە کۆتایی مەراسیمەکەشدا کە لە هۆڵی شەیدانی هەڵۆی سوور لە خانەقین بەڕێوەچوو دەرگای گفتوگۆ بە ڕووی ئامادەبوواندا کرایەوە بۆ ئەوەی سەرنج و تێبینیەکانی خۆیان لەسەر بەرهەمە چاپکراوەکانی مەکتەبی گەشەپێدان و بیر و وەشیاری بخەنە ڕوو. پاشانیش بەرهەمەکان بەسەر ئامادەبووانی مەراسیمەکەدا دابەشکرا. سەرکەوت ئەحمەد، کەناڵی کەرکووک، خانەقین.